ئەم ڕۆبەڕەبەرایەتی گشتی تەندروستی گەرمیان هەڵسا بە پێکهێنانی دژنەیەکی تایبەت بە لەناوبردنی سەرجەم ئەو مادانەی کە لەلایەن مەحکەمەی جینایەت و ئاراستەمان کراوە. مادەکانیش بریتیە لە مادەی هۆشبەر لە جۆری شریتی بنزیتۆڵ کە دوو شریتە، و مادەی هۆشبەر لە جۆری حەشیشەکە 3 گرامە، و مادەی هۆشبەر لە شێوەی هەویری ڕەش کە بریتیە لە 685 گرام. ئەمڕۆ لیژنەکەمان ئامادەیە کە هەموو ئەو مادانی کە ئاراستەمان کرا لەلایەن مەحکەمەی جینایەتەوە لەنایەبێ. لەلایەن ئاسایشی خانەخینەوە گیرا و ئاراستەی مەحکەمەی جینایەت کرا، و مەحکەمەی جینایەتیش ئاراستەی ئێمە کرا کە بەپێی یاسا لەنایبێ. ئەمە ئەم مادانە خۆی ئەو کەسانی کە ئاسایش لە شەعبەی مخدرات لە خانەخین بڵێن، لە ماوەی چەند مانگێکا ئەم مادانە گیراوە، و کەسەکانیش ئاراستەی ئەوێ کرا بەپێی مادەی 14 مخدرات مەحکەمە کراوە. دواتر مادەکانیش ئاراستەی ئێمە کراوە کەوا لە نایبێ.